پەیوەندی و مامەڵەی نێوان بەڕێوەبەر و فەرمانبەرە. ڕەنگە زۆربەی زۆرمان لەو شوێنەی کە کاری تیا ئەکەین بە گشتی بەڕێوەبەرێکمان هەبێت ئیتر کارمەندەکانی ئەو شوێنە فەرمانبەرەکانی ئەو شوێنە هەتاوەکو پەیوەندیەکان لەگەڵ بەڕێوەبەرەکان باش بێ ڕەنگە بە باشترین شێواز بتوان کارەکانی خۆیان ئەنجام بدەن ڕەنگە ئەو چەند کاتژمێرەی کە بۆیان دانراوە کە دەوامی تیا بکەن، ئەگەر پەیوەندییەکە پەیوەندییەکی باش بێ، پەیوەندییەکی تەندروست بێ، هەنێ جار هەر هەست بە کاتەکە نەکەی کە چۆن چۆنی تەواو ئەبێت. ئەو کارانەی کە ئەدرێت بە تۆ بە دڵێکی زۆر خۆشەوە جێبەجێ بکەی. بەڵام ئەمە ئەگەر بە پێچەوانەوە بوو چی ڕووئەدا؟ ئەگەر پەیوەندیی نێوان بەڕێوەبەرەکە و فەرمانبەرەکە پەیوەندییەکی باش نەبوو، ئایا ئەو کارانەی کە لەنێو ئەو دامەزراوەیە ئەکرێت، کارێکی باش ئەبێ ئەگا بەو ئاستە ئەبێ کە لە ئاستی چاوەڕوانیایە. ئێمە ئەمڕۆ گفتوگۆیەکی تەواو لەسەر ئەم بابەتانە و کۆمەڵێ بابەتی دیکەش ئەکەین بە میوانداری بەڕێز دکتۆر سۆران سەعید حەمە کە بەڕێزیان مامۆستای زانکۆن و ئێستا لەگەڵمان ئامادەیە. مامۆستا گیان سڵاو لێ بێت و ئەم کاتەو باش. سڵاو بۆ سڵاو لە بەڕێزتان تۆ مامۆستا زۆر سڵاو لە بەخێر ئێوەی بێی بەڕێز و سپاس. موحتەرەم سەلامەت بەخێر بێی زۆر سەرچاوان. سپاستان ئەکەم مامۆستا گیان بەڕێزتان. با دەستپێک لە بە کێ ئەوترێ فەرمانبەر یاخود کارمەند ئەگەر سەرەتا لەسەر ئەم بابەتە پێناسەیەکمان بۆ بکەی بۆ ئەوەی دواتریش بچینە نێو دەستان بابەتەکەوە. خۆش بێ سوپاس بۆ هەڵبژاردنی بابەتەکەش بەپێی یاسا کارپێکراوەکانی حکومەتەکان یان ئەو ڕێنماییانەی سەبارەت بە پابەندبوونی کەسێک لە چوارچێوەی کارێکا لە شوێنێکا بۆ ماوەیەکی دیاریکراو سەبارەت بە دیاریکردنی ئەرکێک ئەمە پێی ئەوترێ پابەندبوونی کارمەند یا پێی ئەوترێ فەرمانبەربوون واتە ئەم کەسە فەرمانێک بەڕێوە ئەبا فەرمانێک جێبەجێکا لەو فەترە زەمەنەی کەوا گرێبەستێکی یاسایی هەیە و ڕەزامەندە بە سەرجەم بڕگە و ڕێنماییە کارپێکراوەکان بەپێی ئەو گرێبەستە ئەم کەسە پاش ئەوەی کە واژۆ ئەکا لەسەر ئەو گرێبەستە ئەبێتە فەرمانبەر ئێمە ئەزانین لە دامەزراوە دەوڵەتیەکانا ئەو کەسانە کە بە پێی بڕوانامەیەک تەقدیمی ئەکەن دوای ئەوەی کە ناوی دێتەوە تەبعەن ئێمە ئەتوانین بڵێین زۆرێک لەو کەسانی کە ئێستا فەرمانبەری میرین کە لێی پرسی ئایا کە تۆ بووی بە فەرمانبەر هیچ گرێبەستێکیان پێکردی ئەڵێ نا بەس بیرم یانە ئیمزایان پێکردوم یعنی لە خۆشی ئەوەی کە دامەزراوە یا بۆ بە فەرمانبەر لەوە چێ چوارچێوەی یاسایی گرێبەستەکەی بیر چووبێتەوە کە هەموو ماف و هەموو ڕێنماییەکان و هەموو ڕێکارەکان و و پاشان هەموو پاداشت و سزاکانیشی تیا نووسراوە چونکە ئەمە چوارچێوە گشتیەکەیەتی لێرەوە ئەتوانین بڵێین ئەو کەسە فەرمانبەرە پاشان بە قۆناغەکانی کارکردنی ئاڕوا بە پێی پلەبەندی هەتا ئەگاتە ئەو ئاستەی کە ئەم کەسە تیایا خانەنشینە بێت. زۆر باشە کەواتە ئێمە ئەتوانین بڵێین دوو جۆر فەرمانبەرمان هەیە، فەرمانبەرێکمان هەیە لە ڕێگەی بڕوانامەوە ئەچێتە سەر کارێک، فەرمانبەرێکیشمان هەیە بە پێی شێوازی سروشتی کارەکەی خۆی ڕووبەڕووی کارێک ئەبێتەوە تاوەکو بتوانێت بژێوی ژیانی خۆی تیا ببینێتەوە. بەتەئکید. ئەم دوو شێوازە کامیان ڕێگایەکی تەندروستە بۆ کارکردن تاوەکو بتوانێت بە پێی ئەزموون ئەو هەنگاوانە بنێ کە بە شێوەیەکی باش لەو شوێنەی کە هەڵیەبژێرێ خۆشی بوێت و بتوانێت کارەکەی خۆتی لێ ببینێتەوە؟ بەڵێ دەستت خۆش بێ. ئەو شێوازە گشتیەی کەوا بۆ نموونە بۆ کارمەندانی دەوڵەت بەکار ئەهێنرێ لەسەر ئەساسی پێویستی دامەزراوەکەیە بەو پسپۆڕیەی کە ئەو کەسە هەیەتی لە ڕێی بڕوانامەیەکەوە. ئەکرێ ئەو کەسە تەکنیکی بێ، ئەکرێ ئەو کەسە ئیشێکی زۆر زۆر سادە بکا. هەندێک لە کارەکان کە پۆلێن کراون بە پێی پێویستی دامەزراوەکە ئەو کارانە یانی ئەو کەسانە هەڵئەبژێرێت لەسەر بنەمای بڕوانامەکانیان. هەندێک لە کاریش هەیە بۆ خۆت ئەزانی کە پێویستی بە بڕوانامەیەکی ئەوتۆ نییە چونکە کارەکە ڕۆتینییە بەس تەنها پێویستی بە توانایەکی بەشەری هەیە توانا بەشەریەکە لەوێ بە کەسێک پڕ ئەکرێتەوە بۆ نمونە تۆ ئەڵێ ئەم کەسە پێویستم بەوەیە کە لە reception ێکا بێ بۆیە زۆر جار هەرچەند بەپێی بنەما کارگێڕەکان هەموو پسپۆڕیەکان پێویستیان بەوە هەیە کە جۆرێک لە ئەزمونیان جۆرێک لە ڕاهێنانیان هەبێ لە ڕاهێنانەوە هەتا گەورەترین بڕوانامە هەمووی بۆ دامەزراوەکان داواکراوە، بەڵام هەندێک ئەرک هەیە ڕۆتینییە. ئەگەر بچینە سەر لایەنێکی تر وەک ئەوەی کە جەنابت باست کرد، ئێمە لە دامەزراوەکانی کەرتی تایبەتا ئەو کەسانە کە بە شێوەی گرێبەستێک وەرئەگیرێن کەمترین جار ڕەچاوی بڕوانامە ئەکەن بەڵکو زیاتر ڕەچاوی ئەزموون یا لە پێشینەی کارەکانیان ئەکەن. بەلێ باشە مامۆستا سۆران با بێینە سەر پەیوەندیەکەی نێوان فەرمانبەر و بەڕێوەبەر. پێویستە ئەم پەیوەندیە بە چ شێوازێک بێ؟ ئایا پێویستە پەیوەندییەکە بە شێوازێک بێ کە زۆر بەڕێوەبەرەکە بەڕێوەبەرێکی توند بێ، زۆر تێکەڵ نەبێ لەگەڵ کارمەندەکان، زۆربەی ئەو کارانەی کە ئیدا بەسەر کارمەندەکانا بە شێوازی ئەمر بێ بڵێ پێویستە ئەمانە بکەن، ئایا پێویستە بەم شێوازە بێت؟ ڕەنگە زۆربەی کات بەڕێوەبەرەکان خۆیان بۆیە ئەم ڕێگەیە بگرنە بەر بۆ ئەوە بێ بڵێ لەبەرئەوەی بە باشترین شێوە کارەکان بڕوا بەڕێوە. بچەسپێنن. بەڵێ. بەم شێوازە بێ باشە یاخود بە شێوازەکەی تری لەگەڵ کارمەندەکانا تا ڕادەیەک هاوڕێیەتیەک هەبێ لە نێوانیانا کامیان خۆی زۆر زۆر باشە یانی ئەگەر هاوڕێیەتیەکەش باشە ئایا پێویستە کار لە ڕادە بەدەر بێ حەزەکەم خۆت بە شێوازێکی باش ڕوونکردنەوە لەسەر دەستت بابەتەکە خۆش بێ بۆ خۆی پرسیارەکەت لە هەرە قورسترین پرسیارەکانە لە کارگێڕیە بۆ نە بۆ بۆ وەڵامدانەوە بۆ بۆ analyze کردنی بۆ شیکردنەوەی زۆربەی ئەو کەسانەی کە بڵێین فەیلەسوف و بیرمەندن لە بوارەکانی کارگێڕی هەر لە فلیپ کۆتلەر و لە ئامسترۆنگ و لە ینی زۆرێک لە ئەوانەی کە لە بنەماکانی کارگێڕی چۆن ئەڵێ ڕێسا و ڕێنماییەکانیان داڕشتووەتەوە ئەزانی لێرەیە هەریەکەیان بۆچوونێکی تایبەتی یان بۆچوونێکی تیۆری هەیە لەسەر شێوازی بەڕێوەبردنی دامەزراوەکان بۆچوونەکان ئەکەوێتە سەر ئەوەی کە لە هەڵسەنگاندنی ژینگەی کارکردنەوە چ جۆرە بەڕێوەبەرێک سەرکەوتووە؟ ئێمە جیاوازی ئەکەین لە نێوان بەڕێوەبەری سەرکەوتوو و بەڕێوەبەری و متوسط یا بەڕێوەبەری فاشل یا بەڕێوەبەر بۆ بەڕێکردنی کارەکان یان بەڕێوەبەر بۆ چەسپاندنی یاساکان یان بەڕێوەبەر بۆ تێپەڕاندنی حاڵەتەکان. ئێمە لە زانستی کارگێڕی ئەم قسەیە وەکو شیعارێک هەڵکەین ئەڵێین کارگێڕی ئەگەر زۆر زۆر توندی بکەی ئەپچڕێت. واتە تۆ کارمەندێکت هەیە بەرامبەر بە چەند کاتژمێرێک کارکردن پێویستە کەوا تۆ ئەو ئەرکەی پێ بسپێری کە لە توانایە هەیە. مرۆڤ تاقەیەکی سروشتی و دیاریکراوی هەیە. ئەو efficiency یە کە لە کارمەندێکا هەیە لە تەواوی ڕۆژەکەیا بە پێی پێویستی کارەکەی جێبەجێیەکا. ئەو ڕێنماییانە یان ئەو یاسا کارپێکراوانەی کەوا بەڕێوەبەر مافیەتی لەسەر ئەوە پاداشت و سزای کارمەندەکەی بکا پێویستە لە سروشتی کارکردنیا لە ژینگەی کارکردنیا بتوانێ مامەڵەیەکی گونجاو بکا. ئایا ئەزانی زۆرێک لە بەڕێوەبەرەکان لە شێوازی بەڕێوەبردنیانا ترس لەوەی کە نەتوانن ئەرکەکە جێبەجێ بکەن دێن یاسا یان سزا بەکارئەهێنن یان بۆ ئەوەی ئەرکەکەی باش جێبەجێ بکات دەستەیەک لە کارمەندان و دەستەیەک لەو کەسانەی کە پێی وایە کەسانی بەتوانان لە خۆی نزیک ئەکاتەوە ئەیانکا بە دۆست و هاوڕێ لە هەموو حاڵەتەکانا ئێمە ئەڵێین ئەمە advantage و disadvantage ی خۆی هەیە واتە لایەنی ئیجابیات و لایەنی سلبیاتی خۆی هەیە ئەو بەڕێوەبەرەی کە یاسا کارپێکراوەکان بە شێوەی لائیحەیەک یان بە شێوەی ئاگانامەیەک بۆ کارمەندەکانی بڵاوەکاتەوە بەوەی کەوا ئەمە ئەرک و بەرپرسیارێتی هەموومانە پێویستە جێبەجێی کەین بۆ ئەوەی کەوا بەڕێوەبەر نەکەوێتە نەکەوێتە ئەو ئاریشە یان ئەو دژ ئاڕاستەیەی کە لەناو فەرمانگەکەیا هەیە پێویستە کۆبوونەوەی بەردەوام و ڕێکخراو و بەئامانجدار بکا، لەناو کۆبوونەوەکانا پلانی ئاگادارکردنەوەی کارمەندەکان هەبێ، ڕێزگرتن لە تەواوی ماف و بەرپرسیارێتی کارمەندەکان و پاشان بەدواداچوون بۆ ڕێکارەکانی چۆنێتی جێبەجێکردنەکەی. زمانی گفتوگۆکردنی بەڕێوەبەرەکان جاری وا هەیە ئەگەر ئێمە باس زۆر ڕاشکاو بین لەم کاتەی من و تۆ لێرە قسەکەین لە زۆربەی فەرمانگەکان ئیستا دەوام دەستی پێکردووە هەندێک لەو کارمەندانە لەگەڵ چوونە دەوامیان ئەرکی ڕۆژ پێشوو ئەدرێتەوە بە چاویان ئەو ئەرکەت جێبەجێ نەکرد ئەوە ماوە پێویستە فڵان شت بکەی ڕەئم جیاوازە لەگەڵ تۆیا کاتێ سەیرەکەی زۆر جار شێوازی هەڕەمەکی کارکردن ئەبێتە هۆی لێک تێنەگەشتن. ئەمەش هۆکارەکەی مامۆستا بمبورە زۆر جار ئێمە گەر باسی ئێستا ئەوانەی کە ئەیبینین ڕۆژانە لە دام و دەزگا حکومیەکانە دامەزرا حکومیەکانە یانی کارمەندێک ئێستا بۆ نمونە لە زانکۆی سلێمانی خوێندکاری بەڕێزتانە ئەچێتە بەردەم دامودەزگای کارەکە ئێستا سیستەم پێشکەوتووە بەڵێ وەکو ئەوسا نیە ساڵانی ڕابردوو بۆ نمونە چەندین فایل و چەندین وایە. بۆ نمونە وەرەقە هەڵبێت و ئێستا سیستەمەکە ئەلکترۆنیە ڕاستە. بەڵام بەڕێوبەرەکە چونکە پێشتر خۆی ئەزموونی لەگەڵ ئەو شێوازە ئیشکردنەیا بە بووە شێ بە سیستمی ئەیەوێ ئەم کلاسیکی. سیستەمەش بەسەر ئەم کەسەیا بسەپێنێ ئایا ڕاستە. ئەمە ڕێگایەکی تەندروستە یاخود ئەبێ تۆ شێوازی مامەڵەکەت لەگەڵ شێوازی پێشکەوتنەکان و لەگەڵ شێوازی ژینگەکەیا بگونجێنی بۆی کە بتوانی مامەڵەیەکی تەندروستت هەبێت. دەستت خۆش بێ. ئەوەی کە ماف و یان ئەوەی کە یاسا کارپێکراوەکانە پێویستە بوترێ. بۆ؟ لەبەرئەوەی ئەو کەسە ئاگای لەوە هەبێ کە ئەرکێک جێبەجێ نەکا بەرامبەر بەوە سزایەک یان بۆ نموونە ئاگادارکردنەوەیەک هەیە. بەڵێ. ئەم پێشکەوتنەی کەوا گرفتی دروست کردووە لە نێوان چینێک کە ئەتوانین بڵێین تابعی سیستمە کلاسیکیەکان. لەگەڵ چینێکیش کە ئێستا پێی خۆشە لە ڕێگەی ئەلیکترۆنیەوە لە ماڵەوە کە دەرچوو یەک نۆتێک بنێرێ یان بۆ نمونە فایلەکەی بنێرێ کە چووە فەرمانگەکە ئەرکەکەی بە باشی جێبەجێ بێ ئەمە وەکو مراجعێک یا ئەو کەسێک کە فەرمانبەرێکە و لە شوێنێک داواکاریەکی هەیە لە لە سەروو خۆی کە بەڕێوەبەرەکەیەتی لێرەیە ئەم لێکتێگەشتنە بەو کەسانە ئەکرێ کە ئەزموونی کارگێڕیان ئەزموونێکی سەرکەوتووە چونکە تۆ ببینە لە فەرمانگەیەکا ئەگەرش بڵێین ژمارەی کارمەندەکانی لە نێوان 25 هەتا 50 کەس بێ ئایا ئەزانی مودی ئەم کەسانە جیاوازە تێگەشتنی ئەم کەسانە جیاوازە ئاستی خوێنەواریان جیاوازە ئامادەییان بۆ بەڕێکردنی کار جیاوازە شێوازی بەڕێوەبردنی کاریشیان جیاوازە کەواتە بەڕێوەبەر پێویستە پڕ ئەزموون بێ لەسەر ئەوەی کە لەگەڵ هەموو ئیتیجاهە جیاوازەکان گونجاندنی هەبێ. ئەزانی ئێمە زۆر جار ئەو کارانەی کە ئێستا لە فەرمانگەکانی حکومەت ئەکرێ پێویستی بە کارمەندێکی زۆر زیرەک و شارەزا نییە، بەڵکو پێویستی بە کارمەندێکی خۆگونجێن و کارتێپەڕکەر هەیە بەپێی یاسا و ڕێنماییەکان. ئێمە زۆر جار لە شوێنەکان ئەڵێین پێویستە فڵان کەس بمێنێتەوە چونکە کەسێکی بلیمەتە، بەڵام ئەرکەکە بۆ خۆی کەسێکی بلیمەتی ناوێت چونکە ئەرکێکی ڕۆتینییە، ئەگەر فەرمانبەرێکی تازەش بهێنین کەسێکیش لە شوێنێکی ترەوە نەقڵ بێ ئەو ئەرکە جێبەجێکا. بۆیە شێوازی کارەکە واجبی ئەکا کە چ جۆرە کەسێکی پێویستە، بەڵام زمانی گفتوگۆکردنی ئێمە بەڕاستی با ئەمە بڵێین زۆرێک لە فەرمانبەران لە ناو دامەزراوەکانی حکوومەت بە شێوەیەکی گشتی بە ڕێژەی ناڕازی بوونیان هەیە لەبارەی ئەوەی کەوا ئەو فەرمانی کە پێیان ئەدرێ ئەو کەسێک کە بەڵێ بەڕێوەبەرێتی بۆ ڕەنگە لێک زۆربەی تێنەگەشت. زۆریان بڵێ لەگەڵ لەگەڵ پسپۆڕیەکەم یەک ناگرێتەوە. زۆرێک لەوە ئەم گرفتەکان. گرفتەش زۆر زۆر هەیە یعنی زۆریش ئەبینرێ بە تایبەت لە شوێنە فەرمییەکانە کاتێک کە دامەزرانن هەبووە مەرج نییە یعنی زۆربەی زۆریان ئەو پسپۆڕیەی کە هەیانە هەمان کاری تیا بە بکەن تەئکید ئەمە وایە. چ گرفتێک دروست دەکات مامۆستا سۆران؟ گرفتی تەواو نەکردنی کار بە شێوەیەک کە بۆ نمونە داوا کراوە یان ئەو ئەو لایەنی تەکنیکەی تیای نییە ئێمە ئێستا بینی زۆرێک لە فەرمانگەکان ئەیانەوێ بەرەو سیستمی ئەلیکترۆنی بڕۆن و کار بە ئەوە ئەکەن سەیرەکەی ئەو کەسە خۆی دزێتەوە یان نایەوێت یا ناچێت لە دەورەیەک ببینێ بۆ خۆی لە فەرمانگەکانی حکومەتا پێویستە بەردەوام خولی ڕاهێنان و update کردنەوەی زانیاریەکان هەبێ یەکەم کارمەند لە شوێنەکەی خۆیان motive کرێ هان بدرێ بۆی کە باشترین پێشکەش بکە لەگەڵ ئەوەشا ئەوە offer ی بخرێتە بەردەست ئەگەر تۆ فڵان شت فێر ببی ئەوە پلەکەتە گۆڕێ واتە پلە گۆڕین نە بەوەی کە ئێمە بە یاسا یان لە ڕووی ڕێنمایەکانەوە کە کەسێک چوار ساڵ جارێک یان بۆ نمونە بەپێی تێپەڕبوونی کاتەکە پلەکەی گۆڕ بەڵکو بەهۆی ئەوەی کە ئەم کەسە توانستێکی باشتری هەیە کە تۆ هاندان هەبوو بۆ ئەم کەسە ئەو کاتە لێکتێگەشتنی نێوان چینی سەرەوە کە پێی ئەوترێ بەڕێوەبەر و کەسانی کاربەدەست لەناو موئەسەسەکە لەگەڵ ئەو چینەی خوارەوە کە هەمیشە بیر لەوە ئەکاتەوە مافەکەی نەخورێ، بە کەم تەماشا نەکرێ، ڕێز لە تواناکانی بگیرێ و بەیانیان پێی بوترێت بەیانی و باشە و کاتێک کە تەواو بوو بڵێ ئەمڕۆ جەنابتان زۆر هیلاک بوون ماندوو بوون باوەڕت بێ ئەم وشانە زۆر زۆر سادەن بەڵام زۆر جار ئەبینی بەڕێوەبەر لە کاتی تێپەڕبوونی هەتا شوێنی دانیشتنەکەی کەمترین بەریەکەوتنی ئەبێ کاتێک کارمەندێکیش ئەیبینێ یا ئەچێتە ژوورەکە یان بە ئەرکێک ئەچێتە لای ئەڵێ بەڕاستی هەست ناکا کە ئێمە هەر لێرە هەر کارمەندین ئەم سیفەتە ئەگەڕێتەوە بۆ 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 شەخسیەت و کەسایەتی بەڕێوەبەر چونکە کەسایەتی بەڕێوەبەر بە تەنها ناتوانێ لە ڕووی یاسا لە ڕووی سزا لە ڕووی ڕێنمایی کارمەند پابەند کا بە ئەرکەکە بەڵکو ئەتوانێت لە ڕێگەی خۆگونجاندن ئەمەش نەبێتە هۆی ئەوەی کە بۆ نمونە سیفەتی هاوڕێیەتی بکەیتە چەکێک بۆ تێپەڕاندنی کار بەڵکو سیفەتی بەڕێوەبەری بکەیتە کە یانی بکەیتە ئامانجێک یان بکەیتە ڕێکارێک بۆ ئەوەی ئەوان هەم ڕێزت لێ بگرن هەم گوێت لێ بگرن هەم کارەکانیش بە باشی جێبەجێ بکرێت چونکە ئێمە قسەیەکمان هەیە مامۆستایەکی بەڕێزمان کاتی خۆی کە خوێندکار بووین ئەیوت ئەوی ئەگەر تۆ بتەوێت بەرامبەر بە فەرمانبەر ڕقەبەرایەتی بکەی ئەو حەفتا جار حەقی لێ ئەکاتەوە ئەو ئیش ئەکا بەڵام بەو شێوەی کا کە بەدڵی تۆ نەبێ ئەیکا خاوەیکا ئەیکا هیچ کاتێ بەو شێوە نییە کەوا سوود لە کاتەکە وەربگیرێت تۆ ئەبینی زۆر جار کارمەندێک لە تەواوی ڕۆژەکەیان نەیتوانی و ئەرکەکەی جێبەجێ کا قەی ناکە بەیانی بۆ لەبەرەوەی نە لەسەرەوە هاندانێکەیە نە لە ناو موئەسەسەکەشا بەدواداچوونێک مامۆستا خۆی هەرکە باسی بەڕێوبەرەکەین چونکە لەگەڵ سروشتی مناڵیمانەوە پیایا هاتین بە قۆناغی خوێندنا کارەکتەرێکی گەورە و ترسێک هەیە تۆزێ ترسێ ئەنجا تۆ بیهێنە ناو فەرمان گەیەکەوە کە تۆ فەرمانبەری چەند گرنگە زۆر جار پرسیار لە خوشکێک یان برایەک یان کەسێک. لەناو فەرمانگەیەکا کارەکا ئەڵێی ئەرێ بەڕێوبەرەکە چۆنە لەگەڵتا ئەڵێ وەڵڵای هەر هەست ناکەی بەڕێوبەرە بەڵێ. ئەڵێی هاوڕێیەکمانە و لەگەڵمانە ئەمەنە زۆر باشە باشە بۆمان بەڵێ بە تەئکید. ئەم ئەم پرسیارە و وەڵامە زۆر جار لە گوێی هەموومانا دەنگ بە ئەیاتەوە تەئکید. یان کەسێک ئەڵێی ئەرێ چۆنی لەگەڵ تەوامە ئەڵێ وەڵڵای ئەمەنە بێزارم هەر حەزەکەم وازی لێ بێنم یانی ڕاستە ئەمەنە ڕاستە زەختم لێ زۆر کراوە ڕاستە. ئەمەنە وای کردووە کە دەوامەکەم هەر لەبەر چاو کەوتووە ئەم دوو جیاوازیە زۆر فەرقی هەیە تا قسەیەکی چەند ڕەنگدانەوەی ئەم دوو جیاوازیە لەناو بەڵێ. فەرمانگەکانی خۆمانا هەیە. دەستت خۆش بێ بابەتێکی زۆر باشت باس کرد. بەڵێ. ئەو فەرمانبەر لە چی بێزارە بێ من لێوە دەست پێکەم لە کۆتایی قسەکەتەوە ئەو کاتەی کە تەواوی ڕۆژەکە ماندووە و چەند دەقەیەکی ماوە کە بڕواتەوە هەموو ئیشی ڕۆژەکە جێبەجێ کراوە یەک ئیشی ئاسایی لەوە چێ لە دوای کاتژمێر دوانزەوە هاتبێ ئیشەکە تەواو نەبوو بێ سروشتی کارەکە وایە بەهۆی بەکارنەهێنانی سیفەتی کارکردنەوە بەڕێوبەرەکە چێتە تەنیشتی پێڵێ ئەزانی ئەمڕۆ هیچ ئیشتان نەکرد بەڕاستی ئیشەکانتانم بەدڵ نەبوو ئەری خۆ کاکە ئەو من دەمێکە چاوەڕم فلان شت تاو نەبوو سیرەکەی فەرمانبەرەکە لێرە چۆن ئەڵێی هەڵسەنگاندنێکە کە ئەڵێ من تەواوی ڕۆژەکە خەریکی ئیش بووم سوپاسی ئەو هەموو ماندووبوونەم ناکرێ یەک ئەرکی بەسیت جێبەجێ نەکراوە هەموو ئەوانی تر سڕایەوە دەخرێتە لاوە. ئەمە ناخۆشترین مەسجی ڕۆژەکەیە زانی تۆ بیری لێ بکەرەوە لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی دەروونیەوە تۆ ئەم کەسە هەتا سبەینێ دێتەوە بۆ دەوام ئەم مەسجە لە مێشکی هەر ئەخولێتەوە ڕاست. تەشویشێکی دروست کرد ژیانە ئاساییەکەی دوای دەوامی تێکیا ڕۆژی دوای ئەوەش کەیەتەوە ئەو ئیشە ئەبینێ کە دوێنێ قسەیەکی لەسەر وەرگرت چاوەڕێکی چۆن جێبەجێی کا بە ئەو بەس دڵنیاییەوە بەڵێ. میزاجی تێکەچێت و کارەکانی بە باشی ناڕوا. دڵنیابە ئەوە یانی ئەوە ئەوە شتێکی تەواو چاوەڕوان کراوە بەڵام ئەو کاتێک کە تۆ ئێمە تەبان ئیستا لە ئیسراحەت قسە ئەکەین بەڵام بڕۆ ببینە لە فەرمانگەیەکە کە لە ساعتێکا دەیان کتابی بۆ دێ خۆیش ڕۆبۆت نییە ئەویش بەرپرسیارەتیەکی هەیە ئەیەوێ غەڵەتێک نەکا و لە هەمان کاتا ئەیەوێ ئیستیغلالی کاتەکە بکا بۆ تێپەڕاندنی ئەو حاڵەتە ئەو فەرمانبەرەی ئەو بەڕێوەبەرەی کە بیری لەوە کردوێتەوە ڕۆژی بە ڕۆژان خۆشی فەرمانبەر بووە زمانی شیرین و زمانی هاوڕێیەتی و و ئەو وشانەی کە شایستەبوونی کارمەندە بەکار ئەهێنرێ ئێمە وەکو مامۆستایان لە بەشی کارگێڕی زۆر زۆر جار تەئکید لەسەر ئەوە ئەکەینەوە پێویستە زمانی فەرما کە بەڕێوەبەر لەگەڵ فەرمانبەرەکان و بە پێچەوانەشەوە فەر فەرمانبەر لەگەڵ بەڕێوەبەرەکان دوور بێت لە زمانی سەرجادە دوور بێت لە جۆرێک لە ئەوەی کە پێ ئەوترێ تێپەڕاندن لە سوعبەت و لە قسەکردن بۆ ئەوەی کەوا کەشی دامەزراوەیی تێنەپەڕێت چونکە تۆ پابەندبوونێکە هەیە لێرە ڕاستە ئێمە چەند ڕاستە. هاوڕێ بین لە شوێنی کارەکەمان پابەندبوونێکی کارگێڕیمان هەیە دوای ئەوە بە ڕێزی تەواو بنوێنرێ یعنی کاتێک کە تۆ ئەچی زۆر جار ئەڵێ ئەوە جێ ئەوە بکە یان ئەوە بۆ تەواوت نەکردو ئەی ئەگەر بە شێوازێکی خۆی بەڕێز سڵاوت لێ بێ ئەم کاتت باش ئەم ئەرکە ئەمڕۆ جێبەجێ بکرێ پێویستمان پێێتی زانی تۆ کە ئەو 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 شێوازە لە گفتوگۆکردن بەکارهێنی ئەو کەسە ئارامیەکی هەیە دوای ئەوە ڕێز ڕێزی لە شوێنەکەی و لە کارەکەی ئەگری ڕێز لە پێگە زانستیەکەی ئەگری ڕێز لە پێگەی فەرمانبەربوونی ئەگری نەک بەوەی کەوا تۆ مەسجێکی توند یان کەسێک ئەنێرێ پێی بڵێ فڵان شت جێبەجێ کا چونکە چاوەڕێی ئەوەین ئەی کوا ڕێز ئەی کوا پێزانین ئەی دوای تەواوبوونەکەی ڕاستە ئەم کەسە بە پێی گرێبەستێک مووچەی خۆی وەرەگرێ بەڵام شتێک هەیە لە ڕووی کۆمەڵا لە ڕووی دەروونیەوە تۆ ئەم کەسە پێویستە بەردەوام هانی بدەی هاندان بە دەستخۆشیکردنە جاری وا هەیە تەواوی مووچەکەی بای ئەو قسەیە گرنگ نییە کە تۆ لەو کاتە ڕاستە دەستخۆشی ڕاستە لێکەی ڕاستە. چونکە ئەوەندەی تر تەشجیعێکی ئەو ف- بەڕ- ئە، ببینە لە زۆرێک لە مەکتەبەکان لە ناو شاری سلێمانیە بەلێ. لە زۆرێک لە فەرمانبەرە فەرمانگەکان ناو شاری سلێمانیە کەشێکی کۆمەڵایەتی و دۆستانەیان بە شێوەیەک ڕێکخستووە بەڕێوەبەر لەوێ بێ فەرمانبەرێک نەیەت کەسێک غایب بێ کەسێک نەخۆش بێ کەسێک سەفەر کا پێوەی دیار نییە بۆ سیستمە کۆمەڵایەتیەکە و پابەندبوونە کارگێڕیەکە بەڵێ. و ئەو ڕێزەی کەوا پێویستە لە ئیتیکی فەرمانگەیا هەبێت بە تەواوەتی جێبەجێ ئەکرێ جێبەجێیان کردووە. بەڵام بە پێچەوانەوە یەک شاشی لەمەیا هەبێ تەواوی ئیشەکە وەکو دەنکی تەزبیح چۆن لە شوێنێکا بیبچڕی هەمووی ئەکەوێتە خوارەوە. بە دڵنیاییەوە دەستەکانت خۆش بێ دەستت مامۆستا خۆش بێ گیان مامۆستا گیان بەردەوام بکە سپاس بۆ بۆ هەر بابەتێکی پەیوەندی بە ئیداریاتەوە هەبێ کە بانی ئەکەی مامۆستا سۆران بەڕێزی حەزەکەی سپاس زیاتر و زیاتر زیاتر گفتوگۆی لەگەڵا نازانین بکەین کاتەکە چۆن ئەڕوات بە بەڕاستی ڕێزی دڵنیاییەوە خۆتانە دەستت ئێوە خۆش بێ دەستەکانت شایستە و خۆش بێ زیاتر مامۆستا ئەزانن گیان زۆر زۆر سپاس بۆ سپاس وتەکانت. ڕێزتان.